پانێلی دووهەم لەژێر ناوی بەرپرسیارەتی گەلان لە پرۆسەی دموکراتیزەکردنی ئێراندایە. چواردانە پانەلیستمان هەیە. دیارە بەڕێز ئەڤین ئینجیر هەندێک درەنگتر دەگات، ساعتی 3 دێت و پەیوەست دەبێت بە کۆنفرانسەکەوە. بەڕێزان ئیبراهیمی عەلیزادە سکرتێری گشتی کۆمەڵە تکایە فەرموون. بەڕێز مستەفا هیجری بەرپرسی ناوەندی بەڕێوەبەری گشتی حیزبی دموکراتی کوردستانی ئێران فەرموون. بەڕێز سیامەند معینی هاوسەرۆکی پارتی ژیانی ئازادی کوردستان فەرموون. بەڕێز پانەلیستی چوارمیش بەڕێز ئەڤین ئینجیر لە گروپی هاوپەیمانی پێشکەوتنخوازی سوسیالیست و دموکراتەکان لە پەرلەمانی ئوروپایە کە ئێستا لێرە نییە و نیو ساعتی تر پەیوەست دەبێت. پانێلی دووەم لەژێر ناوی بۆچوون و بەرپرسیارەتی گەلان لە پرۆسەی دموکراتیزەکردنی ئێراندایە و جێی هەیە لێرە ئاماژە بکەم کە یەکێک لە دەستکەوتە هەرە گرنگەکانی شۆڕشی ژنجیان ئازادی ئەوەیە کە 3 حزبی سەرەکی ڕۆژهەڵاتی کوردستانی ئەمڕۆ لێرە کۆ کردوتەوە و دەیان هەوێ پێکەوە گفتوگۆیەک پێشکەشی ئێوە ئازیزان بکەن لەسەر ئەو شۆڕشەی کە ڕوویداوە و بارودۆخی ڕۆژهەڵاتی کوردستان و هەروەتر ئێرانیش. دێمە لای بەڕێستان ئیبراهیم عەلیزادە سکرتێری یەکەمی کۆمەڵە فەرموون دەست پێ بکەن و گوتاری خۆتان پێشکەش بکەن. سڵاوم هەیە لە خزمەت هەموو ئامادەبوانی بەڕێز. زۆر سپاس بۆ بەڕێوەبەران و ڕێکخەرانی ئەم کۆنفرانسە و زۆر سپاس بۆەوەی کە ئێمەشتان داوەت کرد و ئەو مەجالەشتان خۆڵقاند کە لەگەڵ ئەو بەڕێزانە لە پشت میزێک دانیشین و بەڕاشکاوی و ڕوو بە دەرەوە و ڕوو بە ئێوەی عەزیز قسەکانی خۆمان سەبارەت بێکی لە پرسە زۆر گرنگەکانی ئەمڕۆی ئێران پێشکەشتان بکەین. باسی دموکراسی هاتۆتە گۆڕە لێرە و باسی بەرپرسیارەتی ئێمەمانان بەرامبەر بەو بارودۆخەی ئێستا ئێران و بەبەر مەسەلەی دموکراسی. بەڵام پێش هەموو شتێک پێویستە ئێمە تێگەیشت بزانین ئایا تێگەیشتنێکی یەکگرتومان هەیە لە چەمکی دموکراسی؟ ئایا هەمومان دموکراسی وەکو یەک مەفهومی یەکگرتوو دەبینین؟ تا ئەو جگای کە من تێگەیشتە بم دموکراسی مەفهومێک نییە کە بکرێ دابەشیکەی، یعنی بڵێ مەسەلەن ئەوەیان ئەوەیان نا. دموکراسی هەڵبژاردن بینی خراپ و خراپتر نییە. دموکراسی مەفهومێکە کە هەر بەشێکی لێکەوە وەکو ئەوەیە هەموویت لە بین بردبێ، وەکو ئەوەیە هەموویت ئینکار کردبێ. چەندین تەوەرە هەیە کە تەوەرەی سەرەکین بۆ مەسەلەی دموکراسی. یەکیان مەسەلەی عەداڵەتی کۆمەڵایەتی، عەداڵەتی اقتصادی، عەداڵەتی ئابووریە. لە کۆمەلگایەکدا کە ئینسان برسی بێ واقعاً ئەو قسەیەکی بێمانایە کە یەک ئینسان یەک ڕەئیە، یەک ئینسان یەک دەنگ نییە. دەنگی ئینسان بە ئەندازەی سەروەتێکە کە هەیەی، بە ئەندازەی موقعیەتێکی اقتصادی اجتماعیە کە بە هەر شکل لە شکلەکان پەیدای کردووە. لەبەرەوە گۆیا دموکراسی یعنی دانی حەقی ڕەئی یەکسان بۆ ئینسانەکان وەختێکە کە ئینسانەکان لە موقعیەتێکی یەکسان و بەرابەر دابن بەرامبەر بە ژیانی ئابووریان، بەرامبەر بە ڕێچوویان ژیانی اقتصادیان. ئایا دەکرێت قسە لەسەر دموکراسی بکەین لە کۆمەلگایەکدا کە پڕە لە بێ عەداڵەتی اقتصادی و عیدەیەک بەشێکی زۆری کۆمەلگا مەسەلەن بڵێن بۆ ئێستای ئێران نزیک بە 60 تا 70% لەژێر هێڵی چەند بار لەژێر هێڵی هەژاریدا دەژین؟ منطق قبول ناکە ئەوە بڵێن دموکراسیە. ئایا دەکرێت لە کۆمەلگایەکدا بڵێن دموکراتیزەیە دموکراتیکە بەڵام مافی ئینسان بەرابەر نەبێ، ئینسانی ژن و ئینسانی پیاو یەکسان نەبن لە هەموو ڕوویەکەوە؟ یعنی ئەبی لەوە بکەنەوە ئەگەر ئەو چەمکەی لێ بکەوە لە دموکراسی هیچی پێوە نامێنێ، بۆیە قابلی تەجزیە نییە. لەبەرەوە گۆیا دموکراسی یعنی دانی حەقی ڕەئی یەکسان بۆ ئینسانەکان وەختێکە کە ئینسانەکان لە موقعیەتێکی یەکسان و بەرامبەر دابن بەرامبەر بە ژیانی ئابووریان، بەرامبەر بە
جا بەتایبەتیش ئێستا دێنە سەر مافی نەتەوەکان ئایا لە کۆمەلگایەکدا کە مافی دیاریکردنی چارەنووس یعنی حەقی تشکیلی پێکێنانی دەوڵەتی سربەخۆ مافی حاکمبوون بەسەر چارەنووسی ئینسانەکان وجودی نەبێ دەکرێت بڵێن ئەو وڵاتە دموکراتیکە لەبەر زۆر چەمکی دیکە هەیە هەر کام لەوانە هەر کام منەوە باسی سێ تەوەرەیانم کرد هەر کام لەوانە کە جیایکەیەوە دموکراسی لە مانای خۆی دەکەوێت لەبەرەوە ئەوانەی کە ئیدعا دەکەن دەڵێن ئێمە ئێرانێکی دموکراتیکمان دەوێ بەڵام دەمان برنەوە بۆ قەراردادی وێستفاڵی 1646 نازام لە ساڵانەی دەمان بەرەوە بۆ ئەو قەراردادی ئەو وەختە کە تەمامیەتی ئەرزی یەکپارچەی وڵاتەکان لەو قەرارداددا بەڕەسپێت ناسرا و دەوڵەت میلەتەکان بەو معنا لە ئەوروپا وردە وردە شکلانگی دەمان بنەوە بۆ ئەو وەختە بەوانە بڵین مەسەلەن بەشێکن لە دموکراسی لە وڵاتە ئەوانەی کە مافی دیاریکردنی چارەنووس ئینکار دەکەن ئەوانەی کە شەرت و شروتی بۆ دادەنێن ئەوانەی کە بە ئەما و ئەنگەری فێڵاوی خۆڵ دەکەنە چاوی خەڵکەوە ئەوانە بە دموکرات حساب ناکرێن بۆیە ئێمە پێما وایە کە ئەم مەفهومی دموکراسیە دەبێت بە قوڵایی تێگەیشتنی بۆ بکەین و بە قوڵایی تێگەیشتن بۆ کردنەکەشی یعنی وەکو یەک کولیەتی کە غەیرە قابلی تەفکیکە غەیرە قابلی جیابوونەوەیە ناتوانن گۆشەیەک لە حەقێکی ئینکار ناپەزیر و مسلەمی خۆمانمان وەکو خەڵات بە پێشکەش بکەن و ناوی بنێن دموکراسی بێجگە لەوانە من دەڵێم ئەگەر ئێمە فەرزکەین دەمانەوێت ڕژیمێکی دەسەڵاتدار بڕوخێنی وەکو بڵێن ڕژیمی ئێران ئایا بۆ ڕوخانی ئەو ڕژیمە هێزمان پێویست نییە؟ جا من دەڵێم کەسانێک کە هەر کام لەو چەمکانەی دموکراسی دەبەنە ژێر پرسیار ئەوانە لە واقعدا لە مبارزەکردن لە دژی ئەو دیکتاتۆرەتی حاکمیشدا ڕاستگۆنین بۆچی؟ چونکە ئەگەر تۆ بتەوێ خەڵکی کۆمەڵانی خەڵکی کوردستان لە دەوری خۆت کۆکەیەوە بۆ بەسیجیانکەی بۆ مبارزە لە دژی ڕژیمی جمهوری ئیسلامی بۆ ڕوخاندنی هێزت پێویستە و بۆ ئەوی کە هێز کۆکەیەوە دەبێت جوابی داخوازیەکانی ئەو کەسانە بدەوە کە بیلقووە دەتوانن هێزی تۆ بن وە لەگەڵ تۆن دێ ئەوە چێن ئەوانە ئەو میلەتێکی ستەم لێکراوی مافخراوی داماوە ئەو کەوایە ناکرێ ینی ناکرێت نەکرد بۆ دموکراسی بۆ ڕوخاندنی ئەو ڕژیمەش دەکرێت بیر لەوە بکەینەوە ئێمە ژنانی ئەو وڵاتە نیوەی ئەو کۆمەلگایە کۆکەینەوە بۆ خەبات لە دژی ئەو ڕژیمە بەڵام قسە لەسەر مافی یەکسانیەوان نەکەین و هەروەها ئەو هەموو کرێکا و زەحمە چێش و فەقیر و هەژارەی کە نانی شەویان نێبی خۆن چۆنیان کۆکەینەوە لە دەوری یەکتر ئەگەر داخوازیەکانی ئەوان نوێنەرایەتی نەکەین کەوایە پێش هەموو شتێک ئەوە زۆر گرنگە کە ئێمە ئەو تێگەیشتنە قوڵە بەرینە ناو کۆمەلگاوە کە دموکراسی یعنی ئەوەی کە مافی یەکسانمان هەبێ بۆ بەهرەمەندی لە هەموو نیعمەتەکانی ئەو دنیاە مافی یەکسانمان هەبێ بۆ دیاریکردنی چارەنووسی خۆمان و مافی بەرابەرمان هەیە وەکو هاوچارەنووسان و هاونەوەی خۆمان وەکو بڵێن ژن و پیا نکتەی دووەم کە دەمەوێت لێرە ئاماژەی پێ بکەم ئەوەیە کە کەوایە چ مەترسی گەلێک لە ڕێدایە ئەگەر ئەوە دەرکمانە ئەوە وەزعی سیاسی ئێستاش خۆمان دەبینین و هەڵی دەسەنگێنین چ مەترسی گەلێک لە ڕێدایە ئەگەر لە من پرسن گەورەترین دەستکەوتی شۆڕشی ژینا چ بوو دەڵێم گەورەترین دەستکەوتی شۆڕشی ژینا ئەوە بوو کە خەڵکی کورد و تورکی نەغەدا کورد و تورکی نەغەشان بەشانی یەک ڕژانە سەر شەقام و لە دژی کۆماری ئیسلامی و بۆ داخوازیەکانیان و دروشمی ژن ئازادیان بەرز کردەوە هەر ئەو شارەی کە 3-4 ساڵ لەوە پێش بوو بە گۆمی خوێن لە هەردووگلا هەم لە کورد و تورک گەورەترین دەستکەوتی شۆڕشی ژینا ئەوە بوو کە لە شارێکی وەکو ورمێ تورک و ئەرمەنی و کوردی لە پاڵ دەست یەکدانا شارێک کە تێیدا بۆ ماوەیەک توولانی جانەوەرێک وەکو مەلا حەسەنی حکومڕەوایی تێدا دەکرد شارێک وەکو کرماشان شارێک وەکو قۆڕوا بیزار کە ئەوانە کێشە و بەسرە مدەتها
هم جمهوري إسلامية وهم نياراني عدالة وآزادي هؤلاء عندها تفرقة بخنا ناو خلق بلام شيعة وسني شان بشان يك مبارزين كردوها ودرش مكاني برس كردوها أو برواي من قورترين دسكوتا بلام أو دسكوتا كده بي باريزي دسكوتا جنيه آسان بدس هات به هرزان بدس هات به كبمانه بآساني وبهرزاني لدس يبدين شون دتوانين بباريزين بوي كإيما لكردستان تنيا لفكري ما في خمان دا نبين بلکه لفكري همو ما في خراوشي إيران لهر قوشيشي هند بين لبي لكرد اگر كسيك لبلوچستان اعدام دكري لخوزستان اعدام دكري ولا لتهران اعدام دكري بيوسع حزب سياسي لكردستان بخمية وبيت راقاني لسر بدا نقراني خوي در ببري بور رزقار كردني خسك لزندان يا لخطر اعدام دبي وزن قرصاي خباتي خلش كردستان بكار بينين خد طبعا ديارة وزن كرساي خلش كردستان بشرتك تأمين دبي هل وكو باسم كر كتو الدفاع بكي لما في خلش كل كردستانيش يعني دبي كردستان بكينا بيجيك بو روان نوي همو نيجرانيك لدواروش لهايا ايا واخانا ونيجرانيانا يعني او هاو بشتيا ضرورتنيا ايا نيجرانيش واقعينيا هل فالدسي خمان تاولي عراق كان بزانش الشيعة وسني تشيان بيكتر كرد بديان 1000 كسان ليكتر كشت من لبير ما خلش ايشي سني كده يوسف منطقه شيعان حفتيك بيشد سو خالكوي ذكر يا علي يا حسيني لسر بدني هالدقن بو اويك بوكو باسبور دي قبول كان كلو منطقه بسيبو او ديكا داعش لنتيجه او تششو ناكو كان سري هالدا سوريا ما لبرساو سوريا ناكو مسلمان ومسيحيان كربه اويك مسيحي كان شونا بال دولتي أسدو أواني كشات نبال بون داعش يوغوسلافي خو لأوروبا بابو أوروبا شي متمدن قبلنا روشلاتنا وراس هر سنة تشون من الملاني نتوكان ومذاهب وأماني تدايا ودواكوتوي اقتصادي وفرهنجي وهموانا ويكردو خو يوغوسلافي زاران وانبو أيو قوم خيانة تسبو لبوسنيا هرزقوين رويدا آیا اما وظیفه معنی هل استوا او دسکوتی که بدس معنی ناوا يعني دسكوتي هاو خباتي وبشتيواني وبدم يكوبون وبخم يكوبون أو بباريزين وبهذي كين تاهم ما في كردان دابين به وهمش بكمترين خسارة إنساني شو رجال وحزب شو رجال أو نيك فقط سركوتن بدز بينيا بل كأويا كسركوتن بكمترين بهاج بدز بينيا وأو زور مهمة إما لكردستان كمالك دسكوتي زور جورا مامبو إما دبوا دسكوتانا بناسين وبيبارزين شورشي جن جان آزادي شورشي جينا لكردستان وصري هالدا وهو شنازي شي جورا ومان وهو فرصتي شي جورا بيامك للاني موبا هم خلقي اراندرا وهو بيام ولامي ورقرتوا استا ام شورشي ادامي هي تصورنا كينك يترهم مشتاق تواب وشون كلا بعض اللاوان بشي اللاوان لسه شقام نابيني لزجاج شي ديك خري كسري هالضدا او تمشاكن او مبارز خباتي كاستاب ومطالبات خباتي كريكاران للجنوب خباتي خانن الشينان خباتي باش معلمان ما وانا تمشاي درش مكان يعني كان يك فلت شتبان لساو ويك بيشتر بويان أصل رخرابون شو تسرع جرأة وجسارة يعني شو تسرع أو أم دسكوتي شورشي جناية وأو ما وببيع وي أوان يعني أوانيك الشورشي جنادا بجدار وببيع وي رهبريه شي يقرتوي آجاهانه وشيرانه أنا به بس يوي شي خورسك استراتيجيش عن هالبجاردو كاستراتيجيش درس واقع بينانه يعني أوانا برياري عن دعوة كتشيدي لو زورتر لسر شقام جاني من دالك أنا كان قرباني سركوتن حاصلي سي تاكتيكا تعرس دفاع وباشكشا أمس أنا هرسي شان بيكا وسركوتن مسوقر دكن هيت شان أرزش شي خد بخديانية أرزش شي لخوي عندانية دبي
بزوتنەوەیکی شۆڕش جێرانە دەبێت بتوانێ ئەو ئەوانە بەکاربێنێت کەوایە بەو معنە شۆڕشی ژینە ئیدامەی هەیە بە پشتبەستن بە دەستکەوتەکانی چین جارێ بەڕێزێک لێرەدا فەرمووی کە من زۆر باوەڕم پێێتی کە ژنی یەک باڵاتر برد ژن لەدا کۆمەلگای پیا و سالاردا چه حرمەتێکی پەیدا کردو ئێستا حزبە سیاسیەکان لە ڕوویان هەڵنایە ئەندامانی کۆمیتێ مەرکەزیان نیشان بدەن ئەگەر بە ئەندازەی کافی ژنی تێدا نەبێ ئێمە لە ڕوومان هەڵنایە لە پانێلیش ئەوەدا دانیشین ئەگەر دووسە ژن لە ئەولاماندا نەبن ئەوە فەرهەنگێکی بە وجود تێنە بێزگە لەوانە پاشەکشەی بە ڕێژیم کرد واقعان ئێستا بزان لە خیابانە شەقامەکانی هەر ئەو تارانە کە مەرکەزە چ خەبەرە چ غەوغایەکە چ شەڕێکی ئێرادە لە گۆڕەدایە کە ژنان بۆ فڕێدانی پەچە ئەو هەموو قانونەی دادنێن ئەو هەموو مەحدودیەتە ئەو هەموو فشارە مێشێکیان میوان نییە ئیدامەی دەدەن خەریکە حجابی زۆرە ملی سەرپۆشی زۆرە ملی بەسەر ڕژیمی کۆماری ئیسلامیدا دەستە پێ زۆر لە پاشەکشەکانی ئێستای مۆری شۆڕشی ژینای پێوەیە لەگەڵ عەرەبستان سوڵح دەکات بۆچی بە پەلەپەل ئەو سوڵحیان کرد لە سووریە قسە لەوەیە پاشەکشە بکە لە زۆر جگا کەوتۆتە دیفاع لە خۆی ئەوانە هەمووی بەرهەمی شۆڕشی من ئەوەیە قسەکەم کە ئەگەر ئەو شۆڕشە ئاوا بە تەوژم بووە ئەگەر ئاوا پردەستکەوت بووە ئەگەر ئاوا خاڵی دەستپێکەکەی پڕش لە شانازی بووە دەبێت بە تەواوی وجودمانەوە بیپارێزین و نەچینەوە سەنگەری ناوخۆی کوردستان فقط ئەو شەڕە ئێمە دەبێت بەرینە ئەولاتریش ئەو بەری سنوورەکان ئەو قسەیەکی دکتۆر عەباسی وەلیە کە فەرموویەتی کە بابە ئەو سەنگەری خۆت محکەم کە بەڵام چۆ لەو بەری سەنگەرەکەت بەشەڕێ بەڵام لەو بەری سەنگەرەکەت دەجاتێت بۆ مافی کوردان بەشەڕێ بۆ مافی ژن بەشەڕێ بۆ مافی ژنی ئێرانی بەشەڕێ بۆ مافی کرێکارانی جنوبی ئێران بەشەڕ بێ و لەو سوورەتەدایە کە ئێمە دەتوانین ئەو هاوپشتەی کە بە وجود هاتەوە بیپارێزین و خۆمان لەو مەترسێ زۆر سامناکانەی کە لە ڕێدایەوە لە دەور و پشتمان ڕوویداوە بپارێزی و ئەوە لێرەدا ئەرکی حزبە سیاسیەکانە حزبە سیاسیەکانی کوردستان دەبێ ئەو فەرهەنگە برنە ناو خەڵکەوە دەبێ بەو زمانە قسە بکەن ئەمە کوتمان مافی دیارێکی چارەنووس تا حەقی جیابوونەوە مافێکی بێ ئەملا ئەولایە بەڵام ئەو مافێک نییە من داوا لە خەڵکی بەلوچی داوا بکەم مافێک نییە کە من لە خەڵکی عەرەبی داوا بکەم ئەوە مافێکە لە دەسەڵاتی داوا دەکەم من ڕوو بە خەڵکی عەرەب ڕوو بە خەڵکی بەلوچ دەبڕم هاوپەیمانتم لێت جیانابمەوە دەگەڵ تۆم لەگەڵەوەشدا کە ئەو مافەش بۆ خۆم بەڕسمی دەناسم ئەو ڕێگایەیە کە ئێمە لە مەترسی دەپارێزێ لە ئاخردا دەمێ خاڵێکی مهمی دیکەش باس بکەم کە پەیوەندی هەیە بە بارودۆخی سیاسی ئێستامانەوە ئەویش هەڵدەگەڕێتەوە بۆ ئەو هەڵوێستە زۆر بەرپرسیارانەی کە حزبە سیاسەکانی کوردستان گرتیانە بەر ئەویش نانهێشت ئەو جنبشە میلیتاریزە بێ یعنی دەستیان بۆ چەک نەبرد لە حاڵێکدا زۆریش فشارمان لەسەر بوو زۆریش فشاریان لەسەر بوو بۆ ئەوە یعنی بەدایان بە سەدان پەیام دەهات بۆ هەر حزبەی بۆ ڕاهبەریەکەی کە بابە ئێوە ئەو چەکانتان بۆ کەنجاڵ گرتو ئاخر ئەگەر بەکاری نایەن ئێستا ئەوە دەمان کوژن دەمان بڕن گۆرن بەکاری بێنن بەڵام دووربینی حزبە سیاسیەکان و خودی فەرهەنگێک کە شۆڕشی ژینا هێنابووی و بەرێ توانایەک کە بە خەباتی مەدەنی لە خۆی نیشاندا بوو حزبە سیاسیەکانی متەقاعد کرد کە تووشی تەسلیمی ئەو وەسوەسەیە نەبن و تەسلیمی نەبوون ئێستا ئێمە من باسی خۆمان دەکەم باسی حزب و تەشکیلاتی خۆمان دەکەم ئێمە بەڕاستی بەڕوونی ئەوە دەڵێن کە ئێمە خەباتی مەدەنیمان پێ ئەو ڕێگا چارەیە کە دەتوانێت ئەو شۆڕشە بپارێزێ بەرەو پێشی بەرێ و لە خەتەرەکانیش دەربازیکە بەڵام ئەوە لە ڕووی ئەوە نییە کە گۆیا لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستان کێشەمان هەیە یا کۆماری ئیسلامی موشەکی دابەستۆ لەو ئێمە لەوانەیە بڵام 20 ساڵیشە ئێمەوە دەکەین و ئەو خەباتە مەدەنیەی کە ئەمڕۆ لە شۆڕشی ژینادا لە بەلووتکەی خۆی گەیشت ئەو خەباتە مەدەنیە لە لانیکەم 4-5 دانە مانگرتنی گشتی سیاسی ئەو زۆر مهمە مانگرتنێک بە هەدافی لەوەدا خۆی نیشاندا و دوایش لە جەریانی شۆڕشی ژینادا چەند مانگرتنی گشتی پێوەدات لە
فعاليتي جنان بو ما في يكسان والرخراب هولدان بو بالرخرابونيان لفعاليتي تشيخوشاني جنگ باريزي لفعاليتي فرهنجي بربلاو كالأولات لغوردا لو عندها خونشان دا إما دبي أو تقويت كين أو لروي إزبار ونيا الجمهورية الإسلامية مشككاني دابني داننيا أو أردوغاني كا إما معنان همان لو سنورانا ببي يا نبي هيس گۆڕان کارێک لەو استراتێژیە بۆ ئێمە دروست ناکا و ئێمە دەبێ ئەو خاڵە بەهێزەی کە شۆڕشی ژینا جارێکی کە تاکید لەسەر کردەوە ئەو خاڵە بەهێزە بپارێزین واتە خەباتی مەدەنی خۆمان بە کۆمەکی کۆمەڵانی خەڵک و جەماوەری خەڵک لە هەموو کوردستان پەرە پێ بدەین. زۆر سپاس بەڕێز ئیبراهیم عەلیزادە سکرتێری یەکەمی کۆمەڵە کە بابەتێکی خۆتان پێشکەش کرد.